گەیشتا پیرمام لەلایەن مەسعود بارزانی سەرۆک هەرێمی کوردستانەوە پێشوازی لێدەکرد. ئەم وێنانە وێنەی کەمێک بەر لە ئێستان وێنەی ساتی پێشوازی کردنی مەسعود بارزانی سەرۆک هەرێمی کوردستانە لە سەلاحەددین دەمیرتاش هاوسەرۆکی هەدەپا وەروە کە بە سەرۆکایەتی شاندێک لە هەرێمی کوردستانن کە ئەمەش عوسمان بای دەمیرە کە سەرۆک هەرێمی کوردستان پێشوازی لێدەکات. سەلاحەددین دەمیرتاش سەرۆکایەتی شاندێک دەکات کە پێکهاتوون لە دە کەس کە چواریان سەرکردەی باڵای هەدەپان، شەشیشیان ئەندام پەرلەمانی پارتی دیموکراتی گەلان هەدەپان کە سەردانی هەرێمی کوردستانیان کردووە. ئێستا لەگەڵ سەرۆک هەرێمی کوردستان لە کۆبنەوەدان بە تایبەتیش باس لە پرۆسەی ئاشتی دەکرێت. بەسەر لە بەیانی ئەمڕۆ سەلاحەددین دەمیرتاش گەیشتە شاری هەولێر و لەلایەن جەعفەر ئیمنکێوە پێشوازی لێکرا. ئێستاش ئەم وێنانە کە دەیبینین کەمێک بەر لە ئێستان سەرۆک هەرێمی کوردستان پێشوازی لێکردوون و ئێستاش لە کۆبوونەوەدان، کۆبوونەوەیەک لە نێوان سەلاحەددین دەمیرتاش و سەرۆک هەرێمی کوردستان مەسعود بارزانی بەڕێوە دەچێت. تاوەکو ئێستاش کۆبوونەوەکە بەردەوامی هەیە. ئەم وێنە بە هەمان شێوە ساتی کۆبوونەوەی مەسعود بارزانی لەگەڵ سەلاحەددین دەمیرتاش هاوسەرۆکی هەدەپا لە پیرمام ژمارەیەک بەرپرس لە کۆبوونەوەکەدا ئامادەن. سەلاحەددین دەمیرتاش لەگەڵ سەرۆک هەرێمی کوردستان کۆبنەوە ئێستا کۆبۆتەوە و سبەش لەگەڵ نێچیروان بارزانی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان کۆ دەبێتەوە و باس لەوەش دەکرێت کە لەگەڵ مەکتەبی سیاسی پارتی دیموکراتی کوردستان کۆبنەوەیەک ساز دەکات. بەروە لەگەڵ یەکگرتووی ئیسلامی و کۆمەڵی ئیسلامیش لە شاری هەولێر کۆبنەوەی دەبێت. دواتر بۆ ڕۆژی سێم کە دەکاتە ڕۆژی هەینی سەردانی سلێمانی دەکات لەگەڵ پارت و لایەنە سیاسیەکان لە شاری سلێمانی کۆبوونەوەی دەبێت بە تایبەتی لەگەڵ یەکێتی نیشتیمانی کوردستان وەروە لەگەڵ بزووتنەوەی گۆڕانیش کۆبوونەوەی دەبێت. دەمیرتاش لە کاتی گەیشتنی بۆ فرۆکەخانەی نێودەوڵەتی هەولێر و بە تایبەتی بۆ باشووری کوردستان پرێس کۆنفرانسێکی ساز کرد لە فرۆکەخانە و باسی لەوە کرد ڕۆڵ و پێگەی مەسعود بارزانی کرد کە باسی لە